ئاخە بەلاقی تۆ ناتوانم بڕۆم دە حەجەدان لێمەکە. بڕۆ بابە بڕۆ. دەراقی چ هەڵێنم لەوەی زیاتر ناتوانم پاش نەمدی. ئەلی چەندم گوت بابە وەرزشی بکە وەرزشی بکە بڕاعاتی خۆت بکە. کوڕە وەرزشێ چی؟ بۆ تۆزێک زەعیف. نەفەرانی با من دەڵێ وەرزشێ بکە. ئاخر بابە من گەنجم گەنج ئێستا. ئەمە تازە دەگەمێ. با بچینە بن ئەو داری دانیشن بابە. دەبنەوە دار خورمایە؟ ئا لەوێ ئیسراحەتەشی دەکەین هێندە نەماوە بگەینەوە جێ. وەڵاهی دڵتێک بە دار خورمایە نا بەڵام قەیدێ ناکە بە هەر پشووێکی. نا نا هەر سونەتە سونەت لە میدانیشن. خۆی نەشت نەماوە بگەینەوە نێو گوندی. باشە نادر؟ وەرە ئەلێ دانیشە بابە. باشە هەر بە جدی خوا دار خورمانیا؟ بارێ وەڵا. باشە دی وا گەورە بووە. لە مێژە لێرەیە و دار خورمایە. ئەی باوەڕم پێ بکە ئەمنم نەدیوە. چۆن؟ باشە لە کەنجی ئەو دار خورمایی وای. ڕاستە ڕاستە ڕاستە. بەچی واوە لێرە با بێتە بەر کاوەکەی سەرمامە نادر. لەسەر خۆ لەسەر خۆ بابە لەسەر خۆ. وەڵا بابە لەوەتە لەگەڵ ئەو لای ڕێک کەوتوین ئەو دار خورمایەشیان بۆ هێناوین. دەگەڵ خزمی دە جنوب. ئارێ وەڵا. کوڕە قەیدێ ناکا وردە وردە خۆشە بووین ئەمەش نادر بەینی خۆن بێ. خۆشە بووین خۆشە. لەگەڵ کوڕە زا برایەتیە هەر هەر دەبێ ڕێک بکەوین. خۆ فەرقی نییە وەڵڵاهی وەڵڵاهی العظیم ئەگەر دڵت چاوێ فەرقی نییە. ئەی ڕۆ نادر. بابە ئا بابە. باشە بۆ داری وای قەسمی دەگرین ئێمە هیچی پێوە نییە. ئاخر جارێ تازەیە نوێیە با یەکجارێ ڕێککەوتنەکە لەگەڵ ئەو لای مۆر بکرێ هەموو شتێک ببێتە برا. مەسەلەن بودجەکە دەبوو بە تەکمیلی بێ باوەڕم پێ بکە هەوەش دەیگری خورمایە دەگری. بۆ خوای دەنا ئەم دڵم دەبێت کەسێک شارەزای بۆ بێنن بۆی بزانێت لێی بزانێت لێ. نا نا تێنەگەشتی زانی بۆ تێنەگەشتی ئەوە دیوە پەیوەندی بە حەینی ڕێککەوتنەکەی هەرێمی کوردستان و حکوومەتی بەغدایەوە هەیە ئەگەر لەوێ ڕێککەوتن هەموو شتێک تەکمیل بوو یعنی بەبێ عەیبی ئەو هاوینی ئەمنە تو ئەلێرە دێن خورمایە دەخۆین ئەگەر ماین ئەگەر نەژماین. ئیشەڵڵا ئیشەڵڵا. وەی ڕۆنادر. ئاگات لە خۆ بێ ئەوانە زۆر تیژ لەو ڕوخان. نادر دەقم زۆر دێشی. کوڕە بابە چەندی دەڵێم ڕیازەی بکە ڕیازەی بکە. تۆ ئێستا باشە ئەو ڕیازە ڕیازە دەچێ. باشە دەبڵێ وەرزش دەبڵێ وەرزشێ بکە. ئەدی ئەوە نیە لەگەڵیان ڕێککەوتون وردە وردە خۆ فێرە عەرەبیش دەکەم. وەڵای خۆ ڕاست دەکەی وردە وردە دەبێ زمانەکەم ڕێک خۆ پاراو کەی ئێوە ڕیاضەی دەکەم ڕیاضەی دەکەم شەر بێ نادر هەست دەکەم عاقڵ بووی دەزانی مادام برایەتێکم وانێک بووە ها توند و تۆڵ بووە با زمانەکەشم توند و تۆڵ بێ ئێ خۆ گوناح نابێ. ها ئێستا بابا زانی ئەوە چنە بە عەرەبی ئەوە نەملیان پێ دەرێن نەمل. بەچی هەی؟ عەبە خوانە ها نەمل. ئەیڕۆ بە مێروولان؟ ئەدی. پێیان دەڵێن حەمل؟ نەمل نەمل. نەمل نەمل. چاکە چاکە ڕۆڵە باشە نادر نادر ئەوە شێ بەرەو گوندی مەدێنە خوانە. وەڵاهی بابە ئەوە غەریبەنە. ژنیشی دەگەڵە ژن و پیاوێک. لێیان گەڕێ لێ. بی بۆ خاتری پێغەمبەری. هەر با چاو لێ من با چاویشیان لێ نەکەم. چاومان لێ. وەڵاهی. بابە پێ دەچێەوە دوژمندار بن. باشە بوا توڕە توڕە. عليكم السلام ورحمة الله وبركاته بخير. یاخوا بەخێرە زۆر بەخێرە. سەلامەت بێ یاخوا. خاڵی خۆم بەخێر. باش قوربان بابا. سلامت بیا. سلامت بەخێرە سەرچاوان. فەرموو دانیشە ئیسراحەتە چی وەرگرن. دانیشن بابا دانیشن. یاخوا بەخێرە. ئەی نەجاتمان بوو لە دەستیان. ئەوە چ بوونەوە؟ یا الله. پێغەمبەر بەسەریان یا الله یا الله. الله. بەڵێ پێغەمبەری بەسەریاندا. ئەم دوو ساڵە پێت بڵم با بڕۆین لەوێ. بە قسەم ناکەی ئاخە من دەزانم ئەوانە بە کەڵک نایەن. ئاوەدانی نەبوو. زۆر بەخێرە. یاخوا بەخێرە سەرچاوی من. یاخوا بچێ باش ئینشاءالله. چاوەکەم. زۆر سپاس مەمنونم. ئەوە لە کوێ ڕاهاتوون؟ کوڕە وەڵا لەو گوندە بە قوڕگراوەی بووین. یاڕەبی وێران بێ بەسەریاندا. هەر ناو هەر بێزم ناناویشی بێنم یا چابوو نەجاتمان بوو لە دەست ئەوانە. ئەوە بەشەرن ئەوانە ئەوانە قەت دەڵێی دنیایان نەدیوە نازانم ئەوە چن ئەوانە لە کوێ ڕاهاتوونەوە. وەڵاهی پێدەچێ زۆر پەرێشان و نیگەران بن. شتێکی تایبەت ڕوویداوە؟ لێگەڕێ لێ خوای کرد نەجاتمان بوو لە دەستیان. وەڵڵا ئەوجا هەموو دێکەم لەسەر تاپۆکە ناچمەوەێ. باشە ڕۆڵە ژیان دە پێم بڵێن بابی من پێم بڵێن ئێستا ئەوە چتان لێ قەوماوە لەو گوندەی ئاوا نیگەران و پەرێشانن؟ کوڕە خاڵە هەر لێن گەڕێ لێ ئەو گوندە خۆ گوند نەبوو وێران بوو. هێندە خراپ بوون با من بێمە ئێرەکان پێت بڵێم. ئێ دەوەرە خۆت دەوەرە باس کە. دەوەرە خوشکێ من دەوەرە باسی من. دانیشە. جارێ با لێت بپرسم بزانم ئەو گوندە چۆنن جا ئەوجا گوندی خۆمت پێ دەڵێم. گوندەکەی وە ئەو چۆنن؟ گوندەی وە چۆنن؟ گوندی مە. ئەرێ وەڵا. مەقسەدت خەڵکی گوندی مەیە؟ بەڵێ بەڵێ. بەڵێ بەڵێ. ئاها. بێ زەحمەت ئەو گوندەی خۆتان کە لەوێ ڕاهاتن خەڵکەکەت پێ چۆن بوو بۆم بڵێوە؟ خاڵە باسی گوندی مە هەر مەکە. ئیمە ڕەبی قریان تێکەوێ وێران بێ بەسەریاندا خۆ خەڵکی لێ نەبوو هەموو دەتگۆ لە دزیت دەویست لە بوختانیت دەویست لە درۆکردنت دەویست. یانی خەڵکەکە ئی وا خراپ بوو؟ هەر ئەوەندە خراپ بوو هەر باسی ناکرێ پێم خۆش نیە هەر باسی کە. هەر گوند نەبوو نا ئەسڵەن چما میوانێکیان ڕادەگرت؟ خۆ ئەوە گوند ئەوەش ئاهین خەڵک نەبوون. کوڕەوە کەی گوندە چما میوانێکیشیان قوڕانە دەگرت؟ کابرایەکی فەقیر هاتبوو شەوێ چوو بۆ مزگەوتێ بنووی ئەمن کوتم گوناحە ئەمن هێنامەوە ماڵێ کوتم کاکە وەرە تو چۆن لە مزگەوتێ دەنووی بۆ خات لەسەر ئەو هەموو ماڵانە ڕا. میوانێکیان ڕانەدەگرت بۆ خۆیان ئەو جاوە ژنەکانیشە ها خەریکی نوشتە و چوزانم جادوو ئەو لاو لایان بوون پیاوەکانیشانەوە هەر لێیان گەڕێ. زۆر باشە خوشکی من ئەمن تێگەشتم کاکی من جا گوێت لێ بێ. بەڵێ. خەڵکی ئەو گوندەی وە خەڵکی ئاوا خراپ بوون وەنیە؟ کوڕ لەوەی دانیە لێ گەڕ لێ مە. وێران بێ بەسەریان. هەر تووشی سەرەتانی بوون لەگەڵ. دوعا خراپ مەکەن. ئێستا مەقسەدت ئەوەیە بڵێی دانیشتووی گوندی مە چۆنن وەنیە؟ بەڵێ بەڵێ. دەوەڵی مادام خەڵکی گوندەکەی ئیوە ئاوایە بۆ شێوەیە خراپە خەڵکی گوندی مە زۆر لە ئی گوندی وە خراپترە هەر زۆر خراپترە. چۆن؟ هەر زۆر خراپترە جا بە ساوی خۆشتان لێی بینن. دا هەستم بڕۆن بابی من هەستم بڕۆن بۆ خۆتان تاقی وەکەن. وەڵا جا دەبێ بچینە گوندەکیکە. هەستم بڕۆن. دەبێ خەمێ لە خۆ بخۆین وەڵا. بڕۆن تاقی وەکەن بابی من هەڵێ بڕۆن. هەستم. هەستە. هەستە با بڕۆین. هەستە. نەی خوا حافیز کاک. ئەی بەخێر خوا حافیز بڕۆ خوا ئاگادار بێ. خوا ئاگادار بێ سەرچاو خوا حافیز. سەرچاوی من. ئای دنیا. دەڵێ سپچێری هەر ئەوەی دەدورێەوە. باشە بابە. ئا بابە. بۆ بۆوانە دەگوت خەڵکی گوندی مە چ عەیبیانە؟ کوڕە ڕۆڵە گیان ئەتۆ لە نهێنی ئەو قسەیەی تێنەگەیشتی دوایە بۆت ڕوون دەکەمەوە ئەگە مەوزوعەکە چ بوو ئەتۆ لێ جۆرە شتانە تێناگەی بابە گیان. هیچ تێناگەم بابە بەس بەخوا خەڵکی مە یەک عەیبیان نییە. با پشوویەکی بدەین و بگەینەوە ماڵێ لە ماڵێ بۆ ڕوون دەکەمەوە بابی من باشە؟ ئیشاڵڵا ئیشاڵڵا. باشە نادر ئەوانە کێن ئەو خەڵکە بۆ بەرەو گوندی مە دێن؟ وەڵاهی بابە من وا گومان دەکەم هەموو پەنابەر بێ ئاوا بڕوا لە گوندی جەل نابێتەوە. کوڕە ڕۆڵە پەنابەری چی و هەموو هەر کوردی کۆن و ئەوانەی ڕۆشتیشن هەر ئەو گوندانەی دەوروبەرن. بەس ئەوە خێرە ئەو خەڵکە بەرەو ئێرە دێ. دە با ڕاوەستین هەتا ئەوانەش دێن. با بزانین ئەوانە کێن. بەخوای بابە دەزانن گوندی مە گوندێکی چاکە و خەڵکەکەی باشە بۆیە هەموو ڕووی تێدەکەن. ئیجا باشە خۆ ئەوەی باش بێ ڕەبی خوا باشەی بۆ بکە وەنیە ڕۆڵە گیان. وڵاتی سەرحەد و کچاوی من شەربێ ئەگەر لە دوور ڕادەهاتن پێم وابێ ئەتۆ بووی دەنگێکی خۆشت پێوە بوو ناڵم ببزوویا لێرە حەتا گۆرانیەکی خۆشم بۆ نەڵێی. وەڵی جا شەربێ خۆ وەڵی گۆرانی دێ من هەر ئەوە لە وەڕەزی و بێزاریە دەمرد مرم. قەیدێ ناکا قەیدێ ناکا هەستە هەستە وەرە کن مامی خۆت هەستە وەرە ئێرە. وەڵی بە خودای پێشم وانیە چەکی وا بێ بێ بەڵام بە هەر بێ چەکی دەم هەر لێم لێم دەمرم. یاخوا بەخێرێ مامە گیان سەوتی زۆر. یا ڕەبی سەلامەت بی. گوێم لێ بوو ئەگەر لێ بە ڕاحەتی دەنگت خۆش بوو گۆرانیت دەکوتن جا گۆرانیەکن لە بۆ بلێ و جا دوایان پێ بڵێ بزانم ئەتۆ لە بۆ کوێ دەچی جارێک یەکی خۆش تێ هەڵکا ڕەبی ماڵت لە شێوێ دەی. بیڵێ بیڵێ بۆ بای با گەنج بێتەوە. سەبر سەبر جارێ لە جارێ ساتر. ئەوە بە کەیف چاوت لێیە گوێ لێیە. چاو لێ فێری بەهرە و هونەرێکی نەبووی باشە تو. جا باجێ بەهرەش دەبێ خوا بتداتێ بابە خۆ. ئەجا ئەویش هەر وا. جا دەگڵم دەڵێنەوە. ئەمن لاقەکەشم لێشی وەڵای جا من چ بڕم دەنگ بە کەڵەک. پیاوی چاک بۆ شتێکم دەگە بڵێنەوە. دەترسم بە جا دەگەڵم بڵێ دەی شیرن ئەوڕۆ بەهارە بەهارە هەستە بچینە سەیرانێ شیرن ئەوڕۆ بەهارە بەهارە هەستە بچینە سەیرانێ غەمی دای و بابم یا ئێمە جێماوە جوانێ ئەو بازی یەگوڵە دەیکا سەیارەیەک لای توانێ ناز ناز نازدارە نازداری من لەو شارە دەڵێ بە چیم دەخوازی بە زێڕ و پووڵ و پارە هێندە دراوی بۆ دێنێم بە قەد گڵای ئەو دارە. بەخوای چی دیمێنە ماوە دەبەرت مرم. ئەو دەگە دەڕژێ بابە. دەڵێ گەنج بوویەوە گەنج ئاخۆت بە دەخۆ وەڵڵاهی. نادر نەفەسێکی خۆشم بە بەردا هاتەوە ڕەبی دەنگت نەڕزێ. جاشت بێ مادام چاک بوو. جا دەڵێ شێلێکە تێ شێت بۆ ئەیان. ئەوان بە کەیفێ. هێندا شێلێ بۆ زایان بێ. شێخی جەنگ. ئەمێنی شێتی تۆ ئەیەم. کرد و ئەمدی بایادیل خاسێ گوڵێ خاسمی ئارامی دڵیانمی ئەوێ دەرێ دەی کۆی مایە هەرێ تۆ دەرێ مایانمی ئارامی دڵیانمی. شەربی ئارامی خوا بەخێرێن یاخوا یاخوا سەلامەت بن. ئارامیم بە دڵی داهات. یاڕەبی خودا دڵی دڵی خاڵم هەری سەلامەت بێ. یاخوا چۆن دڵی بابم خۆش کرد ئەیوه دڵ خۆش بنە گۆ. یاڕەبی خودا بۆ خاتی گەورەی خۆت کە لە قیامەتێشن دڵ خۆش کەی. ئامین ئەجمەعین. دەبۆ مۆژێرا ئەوڕۆ دیتم دوو نەفەری دیکەش بۆ گوندی مە هاتن هەر لەوی ڕێ لە پێشەمەدا بەڵێ لە پێشەوەدا هەستێمەیان کردو. خەتیشم ئەمن ئەنگۆ نەدیوە لە مەنتیقەی خۆم. بەڕاستی ئێستێ پێم بڵێ خێرە لە بۆ بەرەو گوندی مەدێن. خاڵی خۆم گیانی دەزانی ئەمە لە بۆ هاتووین. لە بۆ هاتوون لە بۆ گوندی بەوی ئێوارەی. شەت بێ لەبەرت مرم لە گوندی مە هیچ کار و کەسابەت نەماوە. نەما. ئەمەش کاسپین. جا تۆ هاتووی کاسبێ بە گۆرانیان بکەیت. قوربان نەوەڵا بەڵام مارەوا لەبەر بێتاقەتیە خۆ دەنەوێ بەڕێیەکەی ببڕێنین بە گۆرانی و بگەینە گوندی. زۆر چاکە جا ئەمە لە خزمەت و دای گوند گوند. جا دەبەرت مرم وەکو بزانی دەکە کار و کەسابەتێ گوندەکە چۆنە کاسبی لێیە یان لێ نیە ئەمە گە هاتووی بەڕاستی بۆ کەسابەتی هاتووی بەڵێ بەڵێ من پرسیارێکم بۆ لەسەر گوندەکەی ئێوە. فەرموو. وەڵا مامە ژیان پرسیارێکی من ئەوە بوو خەڵکی گوندی ئێوە لەگەڵ میوانداری و دۆستایەتی و بێگانان چۆن هەڵوێستی؟ پرسیارەکە زۆر جوان مەقسەد پێ ئەوەیە گەر خەڵکی غەریبە بێتە نێو گوندی ما تەبیعەتن چۆنە؟ بەڵێ گوێ. بەڵێ. نا باشە ئەم پرسیارێکی لە تۆ دەکەم پێش ئەوەی جوابت دەم. فەرموو. لە تۆش و لەو کاکەش. بەڵێ. ئەوە لە گوندی خۆتان خەڵکی گوندەکەی خۆتان تەبیعەتیان چۆن بوو دەگەڵ وە؟ ڕاستی خەڵکی گوندی ئێمە خەڵکێکی هەتا بڵێ چاک، خەڵکێکی ڕاستگۆ، خەڵکێکی پاک، خەڵکێکی دیندار. ئەدی تۆ خەڵکی گوندی خۆت پێ چۆن بوو؟ وەڵڵاهی قوربان ئەمن هەرچی لێ لەو گوندەم نییە. ئەدی بۆ هاتوونە؟ وەڵڵاهی لەبەرەوەی ئەمە لەبەرەوەی هاتوین هاتوین یان شوانیەک بێ گاوانیەک بێ کرێکاری لەبەر بێ ئیشیان بڵێ. لەبەر بێ ئیشی هاتوین. ئەوە قەیدێن. بەڵام وەڵڵاهی لە بۆ قەزیەی گلەیی ئەمن هیچ گلەییم لە گوندەکەی خۆم نییە بەڵام دەمانەوێ بەرامبەرەکەشمان بزانین بزانین خەڵکەکەی چۆنە گوندەکەی لەبەرەوەی ئەو پرسیارەمە لە جەنابت هەیە. مادام خەڵکی گوندەکەی خۆتان خەڵکێکی باشن و ئێوە پێتان باش بوون و لە فەقیری و بێئیشیان هاتوونەتە دەرێ مژدەیەکی خۆشتان بدەنێ وەعدێک و پێدەدەم خەڵکی ئەو گوندەی مە دوو بەرامبەر لە خەڵکی خۆتان باشتر دڵنیاش بن و بڕۆن کار و کەسابەتی خۆشتان بکەن ئەوە نادریش دەزانێت شوانیشیان دەوێن گاوانیشیان دەوێن گوندی مە گوندێکی پڕ خێر و بەرەکەتە دڵنیا بە دە ساڵانیش لەوێ بن کەس دڵ و نایشێنی هەستم بڕۆن باوە فریاکەون ئەگەر میوانی مامی خۆش دەبن ئەو بەخزمەت بابا ماڵ ئەوەدان مامەکە ماڵە مام ڕەسوو شوانەکەیان ڕۆیوە. ماڵێ مام ڕەسووی ماڵە مام ڕەسوو شوانیان دەوێت. ڕەسوە ڕەسوە چرچەی پێ دەڵێن ئەوی درێژە مام هەر لە ڕەسوو گوندەکەی هەر لە وەیە گوندەکەی لە ئاخیری گوندە بڵێ ماڵە مام ڕەسوویان هەڕۆ لەوێ و دەوێ ئیشەکەش و ئەی دیار. خوات زای بخدێ باشە بە دەستشم لێ قوربان. با لا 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 ماچ استغفر الله استغفر الله بەخوا پێی باوێ قسە ناکەم. دەبەرەوی دەست استغفر الله. جا قسەکان ماچ دەکەین بۆ ئەوەیە تا زوو بێنێ زێدە بەرت مرم. ئێوارە لە کوێ مەبن؟ یا ربی خوات زای لە بخدێ. خزمەت و دابیت. قوربانت دەبم خوا شفای بۆ بنێری یا ربی کاکەکەی سەلامەت یا ربی دەبەرت مرم. خوا ئاگادار یا ربی. چاوەکەم. نادر گیان با ئەمەش بڕۆین با بدەیت. بەخوای بابە جارێ ناڕۆی. چۆن؟ دەبێت ئەوەم بۆ ڕوونکەیەوە ئەو دوو نەفەرەی پێش دەهاتن وتت خەڵکی گوندی مە خەڵکەکی خراپە ناڕاست بووی لەگەڵیان ئەبۆ دوانەش هاتن ڕاستێکەت پێ کوتن ئەوم بۆ ڕوونکەوە ئەو قسە چەندی بە چەندیە. ڕۆڵە جان ئەوانە یەکەم جار بۆ خۆیان خەڵکێکی خراپ بوون. بۆیە پێم وتن کە خەڵکی مەش خراپن دەزانی بۆ ئەگە خەڵکی مە زۆر زۆریش چاک بن ئەوانە بچنە ناویان بە تەبیعەتی حاڵ دەوروبەری خۆیان خرا دەکەن ئەوانش خەڵکێکی باش بوون چونکە خەڵکەکەی پێش خۆیان پێ باش بوو دڵنیا بە 10 ساڵی کە لە گوندی مەبن ئەوانش خرا نابن جا هەر کەسە لە نیەتی دڵی خۆیەوە دەڕوانێتە دەوروبەرەکەی تێدەگەی بابی من.